سلطان بیم کاتتان باش لاتشان مانگی رابردو دان نرخی مریشک لبازارکانی هرمی کردوسان دابزینی کی برچای بخوی و بینی و هاولاتیان گلی و گازندی کی زوریان لو باره و هبولی ساده نرخی مریشک لبازارکان دابزینی بخوی و بینی و بلام سروکی کومالی کلگا پلوریکان پیوندی پیو کنو باسی لو کلکا لبرهم یم جاریان دزور بیان ما پوزون و زیانی کی زوریان کردو بخوی و که چندین گیر و گرفتیان هی گفتگوی زیادرین بابت لگل نازم عبدالله سروکی کومالکه دگم کاغ نازم سلاو لبید بوم باسکی بوچی ما پوزون لبرهم یم جارتان و گیر و گرفتکان بنای خوی گور زور سپاس بو برست و بینران و جوگرانی عزیز لراستی دا ایم یک چیلو گوشتی مریشکی سپی واتا همو چیلو یک 3250 دینار لسر شانی خواهن پروژه واتا خواهن دواجین تواوه به واتا و تیه چونه که ایتی 3250 دینار لهمان که دا افروشتی توا کریت بازار و به 2250 دینار واتا با هر چیلو گوشتی مریشکی به 1000 دینار زردو زیان با سر شانی خواهن پروژه لحریمی کردوستان دا نک هر پارزگای سلیمانی بر گرانی که زور زور قرصا زور زور گرانه بله خواهم پروژه توشی زرد و زیان بو اتوانم بلم لسطا هشتا پاری پینما و افلاس بو هی خانی خوی فروشتو هی سیاری خوی فروشتو هی دوازینی خوی یا و بیجر هی حولیت دوازینکی خوی بفروشه ای که افلاس بون لو زیاتر چی تر شتی کی تر هی لیره دا لهمان که دا کمریشک هرزانه عالیق نامه من باید لما عمل علف کنه و آورد دلار 500 دلاری تر گرم با. بونمونه هفته یک در رجلم و پیش تنی سویا به 170 دلار با. امرو به 120 دلار به 130 دلاره. تنه گرمشامی به 500 دلار با. امرو به 420 به 430 دلاره. باشه تنه گنم به 840 دینار بو امرو به 820 دینار تنه رونزید به 22 رقه بو واته 2200 دلار امرو به 1500 دلار ایما ابي بلين حكمت بو خاطري خوای گورا لفريا ام كرتب كو كلبر او هموي چينو فقيرو هجارا لس شاني خوي وستاوا ايما ل 2014 لس شاني خو ما وستاوين بل ام كرتي ايما لهريم كردستان گورترين كرتا كپيشكوتني كي زور باشي بخوي وبيني و اتواني بلين لسرانسري عراق دا 400 بو 500 هزار هلي كاري رخصاندو بو به حكمت هريم كردستان رقابي چاوديري نبي بو دولمن ایما اگر ایما نبین دلنیات که معمل علف نیه اگر ایما نبین حال هنر نیه اگر ایما نبین دکتوری ویترنری بونی نیه ما بس موی عادانه او اگر ایما نبین درمان فروش و انکه واکسینی افروشن بونی نیه اگر ایما نبین حال هنر بونی نیه و تا خیره املا نه نیتر به هیچ شی ویک بتعدا وایلم بر پرسیارم لم قصی خوم سالانه 1 دلار توشی زره دوزیان نابن لسودی گور زیات بلام خاون پرو سال 12 مانگه یک مانگ لاستفاده دایا ام گلیش بو همو راگه انکان و بو همو لانه پیوندی دارکانی کردستان هر همو لیمان دینا سرخد لهمان که تا که جنابت بحثت کرد که کتید چند مانگه لمو پیش مریش گرام بو بله مریش چند مانگه لمو پیش گرام بو بله ایش حکاری خوی هیا ام حکارانه دلنیا بدانه من بود اسلمینم به حکومت حل کرد بله بداخوا حکومتی هریمی کردستان رقابه چاودیرینیه امید اکم خوای گورا رحمی اگل دلی حکمتی هریمی کردستان بنید او رکی بخیر لم خواهم پروژانه باتوار باشا کاری نازم اکو باس لیو کرد نرخی گنم نرخی سویا تواویم کرسانه امش مکانه نرخیان هرزان با لما انا علف برميته يو نرخي علف هيج رزان نبوه نرخي يشتر بشنا تانكري وسابش نرخي كاكا علف هجمان نومان لمو بيش ب 400 دولار بو استا ماويك لمو بيش ب 680 دولار 670 دولار ولم دقيقه كم قصه لقل جناب تاكم يك حفته لمو بيش تني 15 و 20 دولار تر جرانيا كدو استا ب 695 دولار و ب 100 دولار كاكا ورا او موادانه حسابك تيتونك حسابك هرزان بونك حسابك همو تني به امر 100 دلاری فرق به من بو خوم شخصی خوم هول ما لګل وزیر کشتوکال لبر وزیر کشتوکال پارام او وزیر کشتوکال زور به خوشحالی او من لري د خوشی لیکم جوی لګرتم معمل علف کان من یان هانا دو سالم او پیج چوم لای برز وزیر کشتوکال وتم پاری کاربای معمل علف کان هرزان کا قرار ام برادر معمل علفانا ک تو کاربا هرزان کی او انیش الګ واته علف و یمه
ئارزان کن وەزیری کشتوکاڵ لێرە سپاس یەکەم دەستخۆشبوونی لێ یەکەم زۆر بە جوانی جوێ لێگرتم لەگەڵ وەزیری کارەبا قسەی کرد کتابی کرد بۆ وەزیری کارەبا یعنی بە شێوەیەکی زۆر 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 هەرزان بۆی هەرزان کردن بەڵام ئەم برادەرانە لە دوای بڕیارەکەی وەزیری کشتوکاڵیش پاش مانگێکی تەنی 20 دۆلاری تریان گران کرد ڕەقابەی چاودێری نییە لە هەر وڵاتێکدا ڕەقابەی چاودێری نەبێ خەتەرە بۆ ژیان و گوزەرانی خەڵک هاوڵاتی کاسبکار بازرگان هەموو لایەنە پەیوەندیدارەکانی کوردستان ئەگەر بەم شێوەیە بەردەوام بێ ئەوە لە زیانا بن چارەنووسان چی لێوە سەری کاکە چارەنووسمان لەم کاتەیدا کە من قسە لەگەڵ بەڕێز تاکەم چارەنووسمان زۆر زۆر خراپە من ئومێد دەکەم هەموو دەواجینەکانی کوردستان داخرێ بۆیە چاوەڕوانی ڕەحمەتی خوای وڵاتانی دراوسێ بکەین کە مریشک لێرە چیرۆی بێ بە 20,000 دینار بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستانی بڕژن ئایا ئەمە حەلە ئەمە حەل نییە کاکە ئێمە حەز دەکەین حکومەتی هەرێمی کوردستان ئەمەنە دڵسۆزی هاوڵاتیەکانی بێ ئەمەنە دڵسۆزی هاوڵاتیەکانی بێ کە تێچوون ئەمەنە هەرزان کە چیرۆی مریشک لە بازارەکانی کوردستان بدرێ بە 500 دینار بدرێ بە 250 دینار بەڵام لە کاتێکدا ئەگەر مریشک بەرزوو نزمەکرێ ئەبێت لە بازاردا باوەڕ دەبێ پەیوەندی بە ئێمەوە نیە باوەڕ دەبێ ئێمە بەلامانەوە خوا باوەتەوەکەم بەلامانەوە خۆش نیە ئێمە ئازانی هاوڵاتی کرێچیە هاوڵاتی بێمەعاش هاوڵاتی فەقیر چیلۆی مریشک بە 1000 دیناریش بۆ هاوڵاتی ئازیزە زۆرە بەڵام ئەو هاوڵاتی ئازیزەشە بێ بۆ بزانێ ئەمە جیروگرفتەکانی خاوەن پرۆژەکان لە هەرێمی کوردستاندا جارە خۆ باس لەگە 180 زیاتر زیانتان کردووە ئەگەر بەم شێوەیە بەردەوام بێ نرخی عەلەفدانە بەزێ و گیروگرفتانێکی دیکەی کە هەتانە چارەسەر نەکرێ ئێوە بەردەوام لە زیاندا من خۆ باس لێوە کرد ئەگەر ئێوە هەیە لەمە ئەگەری مایە پوچبوون و کار وەسانیەوە کیلۆی مریشی چ دە 30,000 دینار برای ئازیزم ئەگە بێت و ئەم پرۆژانە خاوەن پرۆژەکان ئەو چاڵ بۆ ئەو هەڵنەقەنێ ئەو چاڵ بۆ ئەو هەڵنەقەنێ تۆ دایخا ئەو بە دزێوەتیکە بەڵێ من دڵنیاییم بە جەنابت ئەگە بێت و بار و دۆغ بەم شێوەیە بڕوا پرۆژەکانی هەرێمی کوردستان ئۆتۆماتیکی ئەبێ بۆ خۆیان دایخن لەبەر ئەوە زۆربەی زۆری پرۆژەکان لە هەرێمی کوردستاندا تووشی کێشەی کۆمەڵایەتی ئەبنەوە و تووشی کێشەی کۆمەڵایەتی بوونەوە ئێمە زانیاریمان هەیە و ئێمە ئاگادارین لەوەدا زۆر سپاس بۆ ئێستادا ئەوەی کە گوێبیستی بوون تەواوی و گیروگرفتانە بوو کە کۆمەڵەی کێڵگە پەلەوەریەکان لە هەرێمی کوردستان هەیە نەبەردەوام لە ماوەکانی ڕابردوودا گیروگرفتانیان هەبوو هەندێک جار بەڵێن ئێوەشیان پێدراوە کە بۆیان چارەسەر کرێ بەڵام تاوەکو ئێستاکو خۆیان دەڵێن هیچ کام لە بەڵێنەکان بۆیان چارەسەر نەکراوە هەم ئەوانی کە پەیوەندی بە حکوومەتی هەرێمی کوردستانەوە هەیە و هەم ئەوەی کە پەیوەندی بە وەبەرهێنەرەکانی بوارەکانی دیکەەوە هەیە